خانمێکی دەستڕەنگین خاتوو فێنک ئاسۆ لە پرۆگرامی بەیان بەر کوردستان لەگەڵ ئێمەدا ئامادەیە باس لە دیزاینی نینۆک دەکەین باس لە جۆرەکانی نینۆک دەکەین باس لەو گرفتارە دەکەین کە دەشێت لە تاکێکدا دروست بێت لە کاتی ینی ئەنجامدانی جوانکاری نینۆک ئەم خاتوونە دیزاینەری نینۆکە چەند بابەتێکی لەگەڵ خۆی ئامادە کردووە ئامێرەکانمان نیشان دەدا هەروەها کار لەسەر نینۆکی خۆشم دەکات بۆی بزانین کارەکانی چۆنە و خۆی دەستڕەنگینی خۆیمان نیشان بدا خاتوو فێنک گیان بەخێر بێی زۆر سپاس زۆر سپاس با یەکسەر دەست پێ بکەین و ئینجا من پرسیارە لێ بکەم زۆر باشە خاتوو فێنک گیان لە کام دەستەوە دەست پێکە یەکەم جار لێرەوە بێت باشە خاتوو فێنک با یەکەم پرسیار لەوە دەست پێ بکەین چەندێکە تۆ ئەم کارە ئەکەی تقریبی خۆی حە ساڵ بۆ هە ساڵ ئیشەکەم بەڵام سێ ساڵە بە تایبەت ئیشەکەم جیا کردێتەوە کەوتومەتە بواری نینۆکەوە زیاتر زۆر چاکە ئەمێ باس لە جۆرەکانی نینۆکمان بۆ بکەیت کە ئێوە جوانکاری لەسەر gel polish و ئەم بابەتانە هەموومان بۆ جیاکەیتەوە. بەڵێ جۆری زۆرە gel polish مان هەیە ئەکریلیکمان هەیە ینی ئەنوا مۆدێل هەیە هەریەکەیان بۆ جۆرە نینۆکێک ئەبێ ینی هەنێک کەس هەیە حەزەکە لەسەر نینۆکی خۆی تەنیا جێڵێکی بخاتە سەر ئەوێ نینۆکەکەی نەشکێ هەیە ئەوێ بەس gel polish بکە هەندێک کات درێژیەکەنەوە و بەپێی مەوادەکانیش ئەگۆڕێت. باشە gel polish و ئەم بابەتانە ئەم مەوادانی کە ئێمە بەکارهێنین بەلێنەکان هیچیان کاریگەری لەسەر نینۆکی خۆمان دروست ناکەن؟ بە تەئکید دروستیەکەن هەر کارێک کە لەسەر نینۆک ئەکرێت هەتا بەسیترین شت کە gel polish ە لە بەسیترینیانەوە دەست پێ بکەین ئەم نینۆکە مەجبوری تۆ بیڕوشێنی بڕبەنی بکەی کاتێ ئەم نینۆکەش بڕبەن ئەکەی بێگومان نینۆکەکەت لە تایمی خۆی دەرەچێت و ئەزێتێ بێت و هەندێک جار کێشەی تریش دروستەکە گەر مەوادەکەت خراپ بێ یا بە باشی ئیشت بۆ نەکرێ. زۆر باشە ئەمەوێت جیاوازی نێوان gel polish و بابەتەکانی تری نینۆکمان بۆ بخەیتە ڕوو خاتوو فێنک. gel polish بۆ کەسێک کە نینۆکەکەی خۆی تۆکمە بێ و زۆر باش بێت تەنیا gel polish ێکی ئەکات لەبەرەوەی کە بەس ئەوێ ڕەنگی بکە بەڵام هەندێک کەس هەیە نینۆکەکانی زۆر بێهێزە ئیتر بەهۆی کەمی ڤیتامینەوە بێ یاخود نەبوونی ئاسن و کۆمەڵە کێشەی تر کە نینۆکەکە توانای درێژبوونەوەی نیە و زۆر زوو ئەشکێ بۆ ئەم حاڵەتە پێویستە gel و gel polish بکە لەسەر نینۆکەی خۆی بۆی نینۆکەکەی تۆکمە بێت و نەشکێت و پارێزگاری لێ بکات. gel و gel polish جیاوازی چیە لەگەڵ gel polish بە تەنیا خۆیان؟ gel polish تەنیا بۆیەکەیە بەڵام gel و gel polish gel ئەخەینە سەری و ئەو کاتە بۆیەکەش ئەکرێت. باشە ئەی gel extension کامەیە؟ gel extension درێژ ئەکرێتەوە. درێژ ئەکرێتەوانێ نینۆکی خۆو نییە؟ بەڵێ. ئەمەش ئەتوانین بڵێین یانی کاریگەری لەسەرەوە دروست ئەکا کە بۆ منە نینۆکەکە تەنکە بێتەوانێ وەک ئەوەی کە خۆو باسە کرد بەڵێ بە تەئکیدی تەنکە بێتەوە و بگرە زۆر زۆر وریاییشی ئەوێ ئەو جۆرەیان لەبەرەوەی تۆ لە پڕێکا ئەم نینۆکە درێژ ئەبێتەوانێ وەکو نینۆکی خۆت نییە تۆزێک قورسترە. ڕاستەکەی تۆ چەند نمونەیەک لێرە بۆ ئێمە ئامادە کردووە هەمووی دیزاینی دەستی خۆیەتی من ئەمەوێت دانە دانە بە ئێوەی نیشان بدەم ئەگەر نەجوڵێمەوە نینۆکم تێک کێشەمان نییە. ئەمە یەکێکە لەوانە کە نینۆکێکی سادەیە ئەگەر هاوکارانم یارمەتیم بە نیشانی ئێوەی بدەن سەرەوەی بە پڵنگێکی سپی کردووە هەر لە هەمان بابەت پڵنگێکی ڕەنگی پڵنگیشی کردووە نیشانی ئێوەی بدەم. زیاتر کام بابەتانم هێناوە French زۆر زۆر ئەکرێت لە بەرەوەی ڕەنگی سەرەوەی نودا ڕەنگی سەرەوەی نودا عادەتەن خەڵک زۆرتر حەزی پێ French بکە و چەندەها مۆدێلی هەیە ینی ئەمە کەمترین مۆدێلە لە French ا کە هێناومە ئەمانە هەمویان French ن باشە ئەمە ئەم جیازی کێسە من دەستم تایەتی ئەمە لە هەموو ئەو شوێنانی کە نینۆکی لێ چاکرە ئیبینین ئەمە بۆ چی شتێ بەکاریە ئێمە لاوانی بسەوە بزانین کە دەست بنین بە 6 سەکەندەکە و دەستی تێدانێ عقل عقل بەڵێ ئەم جیازە بۆیەکە وشکەکاتەوە یاخود با بڵێین کە مەوا ئیشی مەواد ئەکەین وشکیەکاتەوە ئەمە لە ئەکرەلیکا پێویستمان نییە لەبەرەی ئەکرەلیک خۆی بە هەوا وشکە بێتەوە تۆ liquid ت لە بەردەمایە و مەوادەکە بۆ وشکە بێتەوە بەڵام gel polish ەکە و gel extension ئیلان تۆ ئەبێ UV ت هەبێ بۆ ئەوەی کە ئەو مەوادە وشک کاتەوە ئەگەر ئەوە نەبێ بێگومان بۆیەکە وشک نابێتەوە. باش ئەمە بۆ منە بۆ ئەو بۆیە ئاسایانەی کە خۆمان هەنە جار لە ماڵەوە ئەیکەین بە پەلەپەل بۆ ئەوانەش ئیسفادەی لێکەین بە هەمان شێوە؟ بە تەئکید ئیسفادەی لێ ناکەیت. لێی ناکەیت. لێی ناکەیت بەڵێ. ئەمەش تایبەتە بەو مەوادانەی خۆتان بەڵێ بەکاری تەنیا دەهێنن. ئەمانە وشکەکاتەوە هیچ هەقی بە بۆیەی ئیعتیادیەوە نیە و وشکی ناکاتەوە. خاتوو فێنک مەوادەکانی کە ئێوە بەکاری هێنن جیاوازی هەیە؟ بۆ نمونە لە ڕووی کوالێتیەوە؟ بە دڵنیاییەوە جیاوازی هەیە ئەگەر تۆ بێت و مەوادەکەت باش نەبێ ئەو دەستە ئیحتیمالی هەیە کە ڕوو بکا ئیحتیمالی هەیە تۆ بۆ نمونە پێی ئەڵێی بە مودەی مانگێک ئیشەکەت ئەگەر مەوادەکەت زەمان بێ ئەتوانی بڵێی مانگێک مانگ و نیوێکی تر وەرەوە چاکیەکەم بۆت بەڵام ئەگەر بێت و مەوادەکەت خراپ بێت باش نەبێت ئەوە بەرگەی زۆر ناگرێ و لەوانەیە هەفتەیە نەبا بۆیەکەت یەکسەر هەڵ ئەیات و لێ ئەبێتەوە. باشە ینی گریمان ئێستا بۆ نمونە کەسێک gel polish ئەکا با ئێمە لەسەر polish بمێنینەوە نەجارە ینی ماوەی چەندێک ئەم مەوادە بەدەستیەوە ئەمێنێتەوە ئەگەر ئیشێکی باشی بۆ بکرێ ببورە قسەش ئەکەین جا باسەوە کراین تا خۆ چاکی نەکەیتەوە لا ناچێت هەر بە نینۆک ئەمێنێتەوە ئەمە دروستە؟ بێگومان ئەگەر مەوادی باش بەکاربێ دروستە بەڵام ئەگەر بێت و مەوادەکە خراپ بێت یاخود هەنێ جار مەوادەکەش باشە بەڵام ئەو مشتریەی کە ئیشی بۆ ئەەکەی زۆر باش پارێزگاری لە نینۆکەکە ناکا لە بروی ئەمە نینۆکی ئەتیادی خۆت نییە کە بکاتێ بۆیەکی تری لێ ئەیت و gel polish ەکەی تۆ ئەبێ وریا بی کۆمەڵە مەواد هەیە کە ئافرەت ڕۆژانە ئیشی پێکا وەکو فاست و مەوادە قورسەکان ئەمانە گەر بێت و بەبێ دەستکێش ئیشی لەسەر کا بێگومان عەزێتی مەوادەکە ئەیات و زووتر لێ ئەبێتەوە کەواتە لەو ئەو مودەیە. خاڵانەمان بۆ ڕوونکەرەوە کە ئێمە توانین پارێزگاری لە نینۆکمان بکەین بە هەموو جۆرەکانی ئەو جوانکاریانەی کە بۆی ئەنجامەین. بێگومان یەکەم شت ئەوەیە کە ئەو مەوادانەی بەکارێنی هەتاکو دەستکێش بکەی باشترە هەم جوانی دەسەکەت ئەمێنێتەوە هەم نینۆکەکەش بێگومان هەم نینۆکەکەش زۆر باش ئەمێنێتەوە تۆ ئیشی لەسرت کردووە ئەتوانی ئیسفادەی لێ بکەیت و ماوەیەکی زۆر بمێنێتەوە و هەندێک جار لە کردنەوەی درگا و کۆمەڵە شتانی نۆکمان ئەزێتێ بێ بێ زۆر وریابین کاتێکە نینۆک دائەنین نابێت وەکو جاران با بڵین گوێ نەینێ یەکسەر بە نینۆک هەوڵ بین شتەکە بکەین دائیمەن ئەبێ بەم جۆرە نینۆکەکەت بەکار نێنی. خۆی کێشەیەکە ئێستا بۆ نمونە من لاوانەیە نەتوانم بە باشی ئەمانە هەڵگرم چۆن بە نینۆکی هەڵگرم بەم جۆرە هەڵیگری لەبەرەوەی کە بەدڵنیایی لەبەرەوەی تۆ کە بە نینۆکەکە هەوڵ ئەیەی نینۆکەکە یەکسەر عەزێتی بێ هەنێ جار ئەبێتە هۆی شکانی نینۆکی خۆشمان ئەو کاتە هەم ئازارێکی زۆر هەم عەزێتی بێت و نینۆکەکە یەکسەر ئەبێ لا ببیت. ئەمە لە چ حاڵەتێکدا لە چ جۆرە جوانکاریەکیانە زیاتر دووچاری ئەو شکانە ئەبیتەوە؟ بێگومان لەم جۆرەیانە ئەم shape ە لە بەرەوەی تیژە زۆرتر بەرکەوتەی ئەبێ لەگەڵ هەر شتێکا کە دەسی ئەیتێ عادەتەن کە تۆ shape ەکەت ڕێک بوو زۆر عەزێتی نابێ ڕاستە شتەکەکەی عەزێتی نینۆکی خۆت ئەیا بەڵام کەمتر هۆکاری شکان دروست ئەبێت هۆکاری شکان کەمتر دروست ئەبێت باشە ئێستا ئەم shape ە بخوای من نازانم وەکو تۆ بەکاری بێنم هەر ئەوە ڕایکێشمە خوارەوە و نیشانی بینەرانەیەم ئێستا بۆ منە ئەم shape ە سێگۆشەیە زیاتر خەڵکی ئەو کەسانی کە سەردانی تۆکەن فێرنخان خواستیان لەسەر چ جۆرە shape ێک یعنی چ جۆرە قەڵبێک هەیە بۆ نینۆکیان خۆی زیاتر حەزیان لە ڕێکە بەڵام ئێمە ئەبێ بە پێی دەسەکە ئەختیارکەین هەم بۆ خۆمان هەم بۆ مشتری بۆ نمونە بێگومان زۆر زۆر ئەگۆڕێت تۆ کەسێک یێتە لات پەنجەکانی باریکە بە کوردواری خۆمان پێڵەن شمشاڵیە تۆ نابێ ئەم shape ەی بۆ بکەی لەورەی کاتێ ئەم shape ەت کرد پەنجەی باریکتر ئەبێ ئەو کاتە جوانی دەستی دەرناکەوێ ئێمە بێ شتێ بکەین کە لەگەڵ دەستیا بگونجێ ئێمە نامانێ باریکتری کەین و درێژتر پەنجەکە دەرکەوێ ئەبێ شتێ بکەی تۆزە پەنجەکە خڕ دەرکەوێ ناسک دەرکەوێ و لەگەڵ دەستی بگونجێ. خڕی بۆ بەکارئەهێنن کاتە بۆ چ جۆرە دەستێک ئەم تیژانە بەکارئەهێنن؟ بۆ دەستێکە بێ کە خرپن بێت کە باریکت کردەوە دەست پەنجەکانی باریکتر دەرکەوێ زۆر باشە کاتێک کە نینۆکەکانمان چاکەین گۆشتی دەوروبەری نینۆکمان بە مەقەست و بە جیهاز و ئەم بابەتانە بۆ ئێمە پاکەکەنەوە بەڵێ باسی ئەمەمان بۆ بکەی خانگیان ئەوە هەندێک شتیشم هێناوە لەسەر ئەوە ئێستەکەەوەش پیشان ئەیەم ئێمە شەرت نییە هەر کاتێک ئەچینە ساڵۆن ئیلان ئەبێت gel polish ێ بکەین بۆ دەستمان و بۆیە بکەین هەنێک کات دەستمان پێویستی بە پاکردنەوە هەیە بێگومان ئەم گۆشت بڕینی چواردەوری نینۆکەکە کە پاکێکیتەوە زەرورە بۆ هەر تاکێک یعنی هەمانە نوێژ ئەکات پێی خۆش نییە کە gel polish کاڵێ نوێژی دروست نییە حەز ناکەم بەڵام ئەتوانێت بۆ نمونە مینیکویر کات پاکردنەوەی دەستی بکە ئەمانەمان هەیە کە با بڵێن دەسەکە دوای ئەوەی کە یخێتە ماوەدوشتۆ دوایی گۆشتەکەی بەم جۆرە ئەبەیتە دواوە و پاکردنەوەی بۆکەیت و دواتر گۆشتەکە ئەبڕی بێگومان لەم کاتەشا زۆر زۆر زەرورە شتەکانت تەعقیم بێت چونکە تۆ ئەو مقەستە بۆ هەر مشتریە بەکار ئەیەنی ئەگەر بێت و تەعقیم نەبێت لە کەسێ بۆ کەسێکی تر برینار ئەبێ خوێنی لێیە بەر یەکێکی تر ئەکەوێت ئیحتیمالی زۆری هەیە ڤایرۆس بگوێزێتەوە و ئەو کەسە تووشی حاڵەتی ناخۆش بێت. زۆر چاکە هەندێک جار دەروبەری نێوکەکانمان گۆشتی مردووی لێ دروستە بە پێستەکانمان ئەمرێ بۆ ئەمە بەکارێنرێت زیاتر؟ بەڵێ بێگومان بۆ ئەوە بەکارێت و هەمووشمان ئەو کێشەیەمان توش ئەبێ وە کاتێک کە. ئەم ئیشە ئەکەی چۆن بڵێن ئەڵێن فێر ئەبێت ئەو کاتە هەستەکی فێربوونەکە چییە هەستەکی کە دوای ماوەیە کەستێکی پێویستی پێیەتی بیکەی زەرورە بیکەیت قاڵبی نینۆکیشە هەم جوانتر دەرەخا کاتێ ئەو تاکیت جوانکاریانی بۆکەی فێنەکان هەندێک جار لە کاتی جوانکاری نینۆکەکانە ئەو دیزینانەی کە بۆی ئەکرێ تۆکو دیزینەرێک پێمان بڵێ هەندێک جار نقێم بەکار ئەهێنرێت بەلێ ئەو نقێمە هەندێک جار مەوادی تر لەسەر نینۆکەکە دروست ئەکرێت یعنی لە نینۆکەکە بەرز ئەبێتەوە ئەمانە زووتر لێ نابنەوە گرفت بۆ کەسەکە دروست ناکە هەم نقێمەکە هەم ئەو بابەتانی ترکە وەکو دیزینێک لەسەر نینۆکەکە ئەنەخشێنرێت. بێگومان دیزینەکان باشترە لە نقێم لەبەرەی تۆ دیزین بە جۆرێک ئەکرێ خۆ دروستی ئەەکەیت کاتێ خۆشت ئەم دیزینە ئەکێشیت زەحمەتتر لێ ئەبێتەوە بەڵام نقێمەکە لە برۆی بارسترە هەندێک جار بەر شتەکەوێت یاخود لە قژ ئەگیرێ بەڵام ئەویش ئەگەر بە باشی ئیشی تیا بکەی کەمتر ئەو شتە ڕوو ئەیا بکەوێت و لە قژ بگیرێ بەڵێ بەڵام حتمما هەر بارستر دەرئەکەوێت لە دیزینەکە دیزینەکە باشترە. ئێستا ئەتوانین بڵێین هەندێک جار بریسکە یاخود ئەم بابەتێک کە ئێستا تۆ تقریبن بۆ هێناوین بەڵێ یانی وەکو نقێمەکە زوو لێ نابێتەوە وەکو خۆی ئەمێنێتەوە بە تاکیدی بەڵێ. زۆر باش ئێستا پێمان بڵێ تایبەت ئەم دیزینەی تۆ لەبەرەوەی لە ناو مەوادەکەەوە کردومانە ئەوە هەر لێ نابێتەوە ینی لەگەڵ نینۆکە درێژە بێتەوە بەڵام لێبوونەوە و کاڵبوونەوەی بریسکەکە دروست نابێ بە هیچ جۆرێک زۆر چاکە بەپێی وەرزەکان بەڵێ بەپێی وەرزەکان چۆن جیاوازی دروست بەپێی وەرزەکان لە ڕەنگە یەکسەر جیاوازی دروست ئەبێ ئێمە هەر کە ئەچینە وەرزی زستان یەکسەر خانمان بۆ ڕەنگی سوور و جەرگی و ڕەنگە تۆخەکان ئەچن لە برۆی زستان بە ڕەنگی تۆخ ناسراوە هەمومان حەزکەین دەست و پلمان ڕەنگێکی تۆخی بۆ بکەین بۆی لە ناو بەفرەکەیا دەرکەوێت و زیاتر دیار ئەبێ هاوینانیش ڕەنگە کاڵەکان زۆرتر بەکارێ و ڕەنگە فسفۆر و زەقەکان بەکارێت. ئێستا کام دەستم بوو بۆیە چاکی؟ ئێستا هەردووکیمان تەواو کرد هەردووکیمان تەواو کرد بەڵێ ئەوەی تۆ هەورمان هەڵبژاردووە لە برۆی ئێستا کە کەش و هەوای سلێمانی بەفر و هەور و سەرمایە هەم ڕەنگێکی سپی هەم ڕەنگی سپی بۆ ناو بەفر ڕەنگێکی سپیە کە لەگەڵ ئەم کەش و هەوایە تر شار سپی پۆش کردو من شنینۆک و جلەکانیشم سپی کردو فێنکان دیزاینی بەفری بۆ ئەم پەنجانەم هەڵبژاردووە کە بڕیارمان ناوە دیزاینی بکەین خۆشەویستان فێرەکان هەندێک جار داوا کرێت هەر دە پەنجەکە دیزاین بکرێت بۆ نمونە بەڵێ هەندێک کات تۆ ئەتەوێت کەسەکە تێبگەێنی کە جوان نییە مۆدل نییە تۆ دە پەنجە دیزین کە یاخود لە دەستێکا سێ پەنجە دیزین کی جوان نیە و کاتە تۆ دوو پەنجە سادا بێت خەڵک سەری لێ شێوێ کامیان دیزینەکەیە کە پێی ئەڵێی مشتەرەکەت تۆزێ پێی خۆش نییە وازانە کە تۆ پێت خۆش نییە ئیشی بۆ بکەی یان حەز ناکەی کاتێکی زۆری بیتێ بەڵام لە ڕاستیە بە هیچ جۆرێ نابێ پەنجەکانمان زۆرتری دیزایانی تیاابێ لەبەرەوەی کە زۆربەی پەنجەکان دیزین بێت ئەشێوێت حتا تۆ بێتە سەر جلوبەرگی جلوبەرگێک ئەلوانی زۆر تیا بێ جوان نییە چاوت تێگەچێ کە سێریەکەی لە نینۆکی شاوایە کە زۆر زۆر دیزایانی تیا بێت ئەو جوانی لە دەست ئەیە بەڵام ئەگەر بێت و یەک پەنجە لە دەستێکا دیزین بکەی ئەو کاتە سەرنج ڕاکێشترە بێ خەڵک دیقەتیە بزانە چیت کردووە. وەکو مۆدێل یەک پەنجە یا دوو پەنجە لە دەستێکا دیزینە زیاتر کام پەنجانە دیزینی لەسەرەکەن بۆ من کردووە یەک پەنجەم بێ لە هەر دەستێکە زیاتر پەنجەی ئەڵقە خەڵک دیزاین ئەکا بەڵام ئەم دوو پەنجەیش هەنێک کات بەیەکەوە دیزاین ئەکرێت بەڵێ بەیەکەوە هەندێک جار ئەو دوانەش دیزاین ئەکرێت باشە فێنەکان جیهازێکی ئەو ئەو جیازە پەمەوە بۆ ئێمە هێناوە ئەگەر نیشانی بینەرانی بی پێش ئەوی بچینە سەرۆت خوا بینەران ئەوەی ئەبینن لەسەر شاشەکە هەمووی کاری فێنکان خۆیەتی ئەوانە هەمووی دیزاینی خۆیەتی کە ئەنجامی یاوە بۆ ئەو کەسانی کە سەردانیان کردووە فێنخان تا چەند ینی بۆ منە خواستی کەسەکەش لە بەرچاو گرت هەم خۆشە ڕای خۆی پێ ئەڵێ ینی پێ بڵێ نامە جوان نییە ئێستا مۆدێلی نییە بۆ منە من لاوانەیە ڕەنگێک هەڵبژێرم کە لەگەڵ ئەم زستانەیە لەگەڵ ئەم بەفرەیان نەگونجێ خۆتان لەوێ ڕائەیەن؟ بە تەئکید هەنێ کەسێ خۆی داوات لێ ئەکا ئەڵێ چی جوانە یاخود چەند مۆدێلێکە پیشانێ ئەڵێ کامیان جوانترە کامیان بۆ ئەم وەرزە ئەگونجێت ئەو کاتە اختیاری ئەیتێ بەڵام هەندێک هەیە خۆی ئەو ئیختیارەی هەیەتی هەتا ئێوارە ئیختیاری خۆتی بێتی پێی خۆش نییە ئەوەی هەڵیبژاردووە هەر ئەوەی ئەوێت. فێنک خان چۆن پەیوەندیت پێوە بکەین ناونیشانی پەیجەکەت خۆت؟ من لە ئەمۆر بیوتی لە لای جامیعەی سلێمانی لە ئیسکان کاری نینۆک ئەکەم. ئیسکانی سلێمانی؟ بەڵێ بێگومان. باشە ئەی پەیجەکەت؟ پەیجەکەشم هەر ئەمۆر بیوتیە هەم سناپ و هەم ئینستاگرامم لەسەر ئەوەیە و هەموو کارەکانم لەوێ داناوە. زۆر باشە هەندێک ئەو جیهازە پەمەی بەسەریا ڕۆشتین نیشانی بینەرانمان نەیە. ئەم جیهازە زۆربەی ئیشەکانمان بەمە ئەڕوا ئێمە لە بەرەوەی کۆمەڵێک ئیشمان لە نینۆکی تۆ کرد بەس دیزانەکەمان هێنا ئێرە لەبەر نەبوونی کاتەکە کە کاتی زۆری ئەوێت بەڵام لە هەموو ئیشێکا ئێمە ئەم جیازەمان پێویستە بۆ پاکردنەوەی چواردەوری نینۆکەکە بۆ بڕبەندکردنی نینۆکەکە بۆ ڕێکخستنی هەمووی ئێمە پێویستمان بەم جیهازێ هەیە واتە کەسێک کە بۆ نمونە دەست بە ئیشی نینۆک ئەکا بەبێ ئەم دوو جیهازە ناتوانێت ئیشکا ئەم دوانە زەرورە هەبێ و quality شی باش بێت بەڵێ بێگومان دوو جیهازی سەرەکین هەم فڵچەکانی تۆش کە بەکاری هێنین زۆر زۆر دەمێکی زۆر باریکی بەڵێ. فێنکان تۆ خۆ دەستی ڕسمە هەیە لەبری ئەوانەی کە لەسەر نینۆک بینیومە شتی زۆر جیاواز ئەنەخشێن یعنی هەندێک جار بینیومە پشیلە و بووک و کچیش تەنانەت ئەو شتانەشم بینیوە خۆم ئەمڕۆ پشیلەم کردووە خۆ ئەمڕۆ پشیلە کردووە هەم لە وێنەکانیشا لەگەڵ بینەران بینیمان خۆ دەستی ڕسمە هەیە یانی. بە دڵنیاییەوە یانی هەوکات هەر لە مەکتەبیش دایمەن خەریکی ڕەسم بووم و حەزم لێی بوو یانی خولیایەکم بوو بەڵام زۆر زۆر جیاوازە ڕەسم کردن لەسەر وەرەقەیەک تا لەسەر نینۆکێک ڕاستە. لەبەرئەوەی ئەبێت چەنەها جار وێنەکە بچووک بکەیتەوە بۆ سەر نینۆکەکە. کەواتە مەرج نییە بۆی کەسێک کە ئیشی نینۆکەکە پێویستی بەوە نییە یانی دەستی ڕەسمی هەبێ لەبەرئەوەی نینۆک و پێویستێتی؟ ئەبێ حتمما دەستی ڕەسمی هەبێت لەبەرئەوەی تۆ ڕاستە هەندێک دیزاینمان هەیە حازر کراوە بە لەزگەیە لێی ئەدرێ یان نقێمە ئەمانە پێویستە نییە دەستی ڕەسمە هەبێ بەڵام بۆ نمونە ئەوانەی کە من کێشاومن هەمووی ئەبێ دەستی ڕەسمە هەبێ گەر دەستی ڕەسمە نەبێت زۆر قورسە ئەم وێنەیە لەسەر نینۆکێ بکێشی. باشە ئەو لەزگەیە هەندێک جار بۆ منە لە یوتیوبەرەکان ئەیبینین کە لە قابێکە ئەیگرنەوە دواتر ڕەنگەکان تێکەڵەکەن و بەکو شێوەی کاغەزێکە لەسەر نینۆکەکە دای ئەنێن ئەمە چۆنە ئەمێنێتەوە گونجاوە بۆ چ جۆرە نینۆکێک باشە؟ ئەمە ئەم شێوازە بۆ gel polish بەردەست نابێ یان ناتوانانی بیکی لە بەرەوەی ئێمە زیاتر ئەمە قاپێک ئاوە دای ئەنێن ڕەنگی بۆیەکانی تێ ئەکەن یەک یەک هەتاکو ئەلوانە دروست ئەکات دواتر پەنجەی پیا ئەکەن و سابتی ئەکەن بە نینۆکەوە ئەمە لە gel polish ا ناتوانانی بیکەی لەبەرەی gel polish مەوادی بۆیەکی جیاوازە لە مەوادی خۆمان ئەم بۆیەکێکی تەنای وشکە بێتەوە لە ئاوەکەیە بەڵام gel polish ەکە بە جیازەکە نەبێ وشک نابێتەوە بەڵام بۆ ئەو شازە ئێمە توانین شتێکی تر بەکاربێنین ئێمە ڕەنگەکان لەسەر کاغەزێک دائەنین و دواتر تێکەڵی ئەکەین و بە فڵچە هەڵیگریت و ئەبێتە دیزینێک لەسەر نینۆکەکە ئەلوانێکی جوان ئەیات ئەلوانێکی جوان ئەیات. باشە بابەتێکی تر پێم خۆش بوو باسی بکەم فێنک خان ئێستا ئەم نینۆکەی کە بۆ من دیزینە کردووە دوێنێ دەستمان پێ کرد چەند کاتژمێرێکی خایەن بێگومان چەند کات ئەوێ بۆی دیزین بکەی یاخود نینۆکێک تاوا بکەی و درێژترین کات تا تۆ ئیشی لەسەر نینۆکێک کرد بێ چەندێ بووە؟ ئەمە لە سەرەتای ئیشکردمەوە زۆر زۆر کاتی ئەویست بەڵام ئێستا بەپێی ئەوی کە تۆ ڕۆژانە ئیشەکەیت و دەسە ڕایە جیاوازترە و کاتەکە بەپێی مشتری ئەگۆڕێت هەندێک جار با بڵێن لەگەڵ مشتەرەکە کەویتە قسە و کردن و تەبیعەتێکی خۆشیە سێرەکی تەخیرتر ئیشەکە تەواو بێ بەڵام هەنێک کەس هەیە ئیشیشی خۆشیە بەدەستەوە یعنی بە ئیشم هەبووە بە سەعاتێ بە دوو سەعات تەواوم کردووە یانی زۆر زۆر بە سەریعی تەواو بوو زۆر جوانیش دەرچووە بەڵام هەندێک مشتەریم هەیە بۆ نمونە قەراری ڕەنگەکەی بۆ نادرێت دیزاینەکە شپرزەیە نازانێت چی بکات لەم کاتەیە کاتەکە لە منیش ئەڕوا ینی جاری وایە ئیشەکە زۆر زۆر بەسیتە چوار ساعتی ویستووە لەبری قەراری بۆ نادرێ ئەو کاتە تاخیرتر تەواو ئەبێت. باشە ombre لەسەر نینۆک چۆنە چۆن دروستێکن؟ هەندێک جار ڕەنگێکی nude ە سەرەکەی ئەکەن بە سپی ئاها چۆن ئەڵێی تێکەڵ بوونێکی ڕەنگەکان لە ناوەڕاستی نۆنۆکەکەوە بوونی هەیە. بەڵێ ombre بە چەند جۆرێک ئەکرێ هەنێک کات ئێمە بە مەوادی ئەکریلیکەکە تێکەڵی ئەکەینەوە بێگومان ئەمە زۆر جوانتر دەرئەچێ لەبەرەی تۆ مەوادەکە ڕێک تێکەڵ ئەبێتەوە بەناو یەکا و بۆ ombre جیازێکیشمان هەیە ئەم جیازش جوان دەرەچێت کە ombre ی پێ ئەکەیت یانی بە جیازێکی جیاوازتر ombre ەکەی بەڵێ جیهازی تایبەتی هەیە بەڵێ نەخێر وە ئەگەر ئەم ئەمەشت نەبێ ئەم جیهازە یاخود بە مەوادەکە نەتەوێ بیکەی ئەو کاتە ئیسفنج هەیە بە ئیسفنجەکە مەوادەکە تێکەڵی یەک ئەکەیتەوە. زۆر باشە یەک کاری تۆم بینی زۆر بەلامەوە سەیر بوو دوو پەرداغە دانابوو هەردووکیان شلەیەکیان تیا بوو دەستێکی خستبووە پەرداغێکەوە ئەو کەسەی کە کاری بۆ کردبوو دەستەکەی تریشی لە پەرداغێکە. دانێکی بۆر بوو دانێکی پەمەی بوو کە عەکسێک کردەوە ڕەنگی دەستەکانیشی لەگەڵ دێ عەکسە بۆیە ئەمە چییە ئەمە چۆن کاری لەسەرەکەی بەڵێ ئەمە جۆرە بۆیەکی تایبەتە کە نەک تەنیا بە ئەوە ئاو بوو کە دەستی تێ ئەکات هەر ئاوی ئاساییە؟ بەڵێ ئاوی ئاسای هەتا گەر بچیت دەستت بشۆی ئاوەکە گەرم بێ ڕەنگەکەی گۆڕێ سارد بێ ڕەنگەکەی گۆڕێ یانی و پلەی بەپێی گەرمی جەوەکەش ئاوەکەیە بەپێی جەویش حەتا کەش و هەوای ئەو شوێنە ئەگەر کەش و هەواکە وەسەت بێ هەردوو ڕەنگەکە ئەوەستێت نیو بە نیو ئەوەستێ گەر کەش و هەواکە سارد بێ بێ بە ڕەنگی تۆخ گەرم بێ بێ بە ڕەنگی کاڵ بەڵێ ئەوە تقریبی یانزە ڕەنگی جیاوازم هەیە کە هەر یەکێکیان بۆ دوو ڕەنگ بۆ سێ ڕەنگ ئەگۆڕێن. ئەو ڤیدیۆی کە بینیم ڕاستەکەی زۆر سەرنجی ڕاکێشام تەوەقعم کرد مەوزوعێکی کیمیایی بێ ئەم ترش و تفی کە لە قوتابخانەکانە خوێندومانە بەس کەسۆ باسێکی بە پێی کەش و هەوایە ئەوە شتێکی جیاوازە من پێم خۆشە ئێستا هەندێک لەو دیزاینانەی کە تۆ ئامادەت کردووە نیشانی بینەرانی بەم پڵنگەکانم نیشان نا ئەمانە چەند دانەیەکن ئەگەر هاوکارانم هاوکارمان بن بۆی نیشانی بینەرانی بین با من ئامادەیان بکەم و ئەم وەرزی زستانە پڵنگیش زۆر بەکاری زۆر جوانە ڕاستە دیزانێکی جوانیشی لەمانەیە دانا بوو ئێستا ئەوەش نیشانی بەخوا دەستم نایگرێ ئەمانە هەمووی ئیشی خانن. پڵنگیەکی تریش ئەوەی کە سەرنجی ڕاکێشام ئەمەم زۆر بەدڵ بۆ من شتێکی زۆر جوانە هەم بە سپێکەشی کردوویەتی هاوینان چی ڕەنگێ زیاتر داوا ئەکرێ فێنک خان؟ هاوینان ڕەنگی سەوزی فسفۆڕی پرتەقاڵی یعنی حتا ڕەنگە nude ەکان پەمەیی ئەمانە زۆر زۆر بەکارێت. ڕەنگێ بکەم لێی بێزار نەبووم بۆ نمونە ئێستا سەوزی فسفۆری کە تۆ باسەکەی ڕەنگێکی زۆر زۆر جوانە بەس بۆ هەندێک جار هەیە کەسانەکان بێمەجالن مانگی جارە دوو مانگ جارە مەجالی چاککردنی نینۆکیان نابێ ئەم ڕەنگانە زیاتر زووتر لێی بێزار نابیت؟ بە تەئکید ئەو ڕەنگانە زۆر زووتر لێی بێزار ئەبی لەبرۆی هەم ڕەنگەکەی بە جۆرێک زەقە کە درێژە بێتەوە نینۆکەکەت هەستی پێ ئەکەی کاتێک کە تۆش سەیری نینۆکەکە ئەکەی درێژ بۆتەوە حەزەکەی بڕۆی چاکی کەی یاخود ڕەنگەکەی و نە زەقە لەگەڵ جلەکانە ناگونجێت لەگەڵ هەندێک شوێن کە ئەڕۆی ناگونجێت ئیزعاجە لەم حاڵەتەیا گەر بتەوێ ڕەنگێ بکەی لەگەڵ هەموو شتێ بگونجێ ئەچینە سەر ڕەنگە پەمەییە کاڵەکان و بێجی و هەندێ ڕەنگی تر یاخود بەتایبەت French لەبرەی French لەگەڵ هەموو وەرزێک ئەگونجێ و لەگەڵ هەموو جلێک ئەگونجێ و لەگەڵ هەموو ڕەنگە پێستێکی دەسا ئەگونجێت لەبەرەوەی هەنێک کەسمان هەیە پێستی ئەسمەرە زۆر سترێسە نازانێت چی بکا ئەڵێ ئەمەوێ ڕەنگێ بکەم دەسم ئەسمەرەکەی دەرنەکەوێ یا زۆر دیار نەبێ تۆ کە French ئەکەی بۆ نمونە French توانی بە سوور بکەی توانی بە سەوز بە شین بە هەر ڕەنگێک کە ئەتەوێ و لە برۆی سەری لێرەوە لە برۆی nude ە هیچ کاریگەری ڕەنگەکە نابێت لەسەر پێستەکە واتە هەر ڕەنگێ French بکەی لەسەر پێستەکە ئەگونجێت بەڵام ئەگەر بێت و ئەو کەسە دەسی ئەسمەر بێ ڕەنگێکی سەوزی فسفۆر بکە حتمما دووقات دەسی ئەسمەرێکی دەرەکەوێ وە بە عەکسەوە گەر کەسێک دەسی سپی بێ ڕەنگی سەوزی فسفۆر بکا دووقات سپی ئەبێتەوە دەستی. کەواتە زیاتر بۆ دەستی ئەسمەر چی ڕەنگێ جوانە بکرێ ئێمە بێگومان خۆمان ڕەنگە لە nude ەکان. کوردیشا زیاتر گەنم باوین ڕەنگێکی ئاوا تەقریبەن گەنم باوین زیاتر چ ڕەنگێک بۆ دەست پەنجەی خۆمان ئەگونجێ؟ بێگومان ڕەنگە nude ەکان ئەو ڕەنگانەی کە کاڵن زیاتر دەست ئەکاتەوە وە لە زۆر لەگەڵ زۆر شتا ئەگونجێ بەڵام من خۆشبەختانە هەنێ موشتەریم هەیە ئەسمەرن بەڵام زۆر زۆر ئەسمەرەکەی خۆیان قبوڵە قەت گوێ نایەنێ بڵێن ئەم ڕەنگە دەسم ئەسمەرەکە ئەسەن ئەڵێ فێنە خان شتێکم بۆ بکە با ئەسمەرەکەم دەرکەوێ لەبرەی من ئەسمەرم ئەمەوێ زۆرتر دیار بێت ئێمە زۆر مهمە خۆمان قبوڵکەین بۆ شێوازی کە هەین ئەگەر ئەسمەرین شتێ نەکەین بڵێن با سپی بینەوە ڕاستە هەنێ کات حەزمان لێ ناسکتر دەکەوێت ئەمە شتێکی ترە بەڵام ئەگەر بتەوێت تۆ بە بۆیەک ڕێک دەستت سپی کەیتەوە حتمما نابێت ئەوە ناکرێت بێگومان لەسەر دەست پەنجەی خۆت پشیلەیەکە دیزاین کردووە ما باقینی نۆکەکانیشی دروکەیت ئەو کامێری پێشەوە فێنەخانگیان زۆر باشە خۆشەویستان فێنەخان لەسەر دەستی خۆی پشیلەیەکی نەخشاندۆ لەسەر پەنجەکانی تری دەستی جێپێی پشیلەکەیە کە نەخشانویەتی ئێستا تۆ لەسەر هەردوو پەنجەکەت دیزاینە کردووە بەس دیزاینێکی جیاوازە. ئەمە چۆن ڕێکە خستووە؟ ئەمە قاچی پشیلەکەمانە لێرەوە ڕۆشتووە هەتا ئەم پەنجە گەورەیە هەتا ئەم پەنجە گەورەیە بەڵێ و من دائیمەن یەک دەست ئەتوانم دیزاین کەم لە برۆی ڕاستەم ناتوانم دەستی ئەملام دیزاین کەم بۆیە عادەتەن ئەم لا شتێکی ساداکەم بەڵام ئەم دەسیانم دایمەن حەزەکەم فکرەی بەمێ شتێ بکەم کە یەک بگرێتەوە لەگەڵ پەنجەکان دەستی خۆتی ئەەکەی بەڵێ ئەم دیزاینەی من کە کردوومە با بڵێن قاچی پشیلەکەمە ئاوا هاتووە هاتووە هەتا ئەم پەنجەیە وەستاوە بۆیە شتێکی زۆر هین نییە بڵێ قەرەباڵغە و تەرکیزت تێک بە ئەمە خۆی یەکەگرێتەوە لەگەڵ ئەم پەنجەیە بەڵێ ڕاستەکەی فێنکان با بەس لەسەر دەست نەمێنینەوە دەی دەست و قاچیش بەیەکەوە ببەستین و هەندێک نینۆکێ پێویستی بە چارەسەرە. بەلێ. ئەم نینۆکانە ئێوە ئەیناسنەوە بە کەسەکە ئەڵێن پێشوەخت پێویستە ئەم چارەسەرەی بۆ ئەنجام بدرێ ئینجا بێن سەردانی ئێمە بکەن بۆی جوانکاریتان بۆ بکەین؟ بە تەئکید ئەوە کە گرنگترین شتە ئێمە هەندێک کەسمان هەیە با بڵێین لە کاتی خۆیا شت بەر پەنجەی دەستی یاخود قاچی کەوتووە بۆتە هۆی ئەوەی نینۆکەکەی ناڕێک یەتەوە یاخود لە ژێرەوە بۆشاییەک دروست بووە ئەمە بێتە هۆی کەڕوو کاتێ ئەمە کەڕووە تۆش ئیشێکی لەسەر ئەکەی هەوای بۆ ناچێ ئەمە زیاتر هۆکارە بێ بۆی کەڕوو زیاتر بکە یاخود حاڵەتێکی ترمان هەیە نینۆکەکە ئەچێتەوە ژێر گۆشتەکە زۆر کەسمان هەیە حاڵەتی هەیە کەەوە حاڵتێکی زۆر قورسە التهاب بکات ئەو کاتێتە لای تۆڵێ نینۆکم بۆ چاکە کە من ئەبینم ئەم پەنجەیە نینۆکەکە چۆتەوە ناوی التهابی کردووە نەخێرە بێت چارەسەر وەرگێت جارێ حتمما ئەبێت ئیلتیهاباتی ئەم نینۆکە نەمێنێت تۆ ئیشی بۆ کەی لەبرۆی خۆی نەخۆشە نینۆکەکە تۆش ئەم مادانە خەیتە سەری هەوا وەرناگرێ بتێ و نەتەوێ حاڵتەکە زیاتر تەشەنە ئەسێنێ بۆی کە کە ڕوو بکات بۆی کە حاڵەتێکی ناخۆشتر ڕووبات. باشە کۆتا پرسیارم ئاراستەی تۆکەم فێنکخان هەندێک جار کە ئەو ماوەدانە لە نینۆکمانەکەینەوە هەستەکەی نینۆکمان تەنکێکی پێوە دیاران بێگومان ئەویش هەر تەئسیری ئەم ماوەدانەیە هەندێک جار باس لەوە کرانی کە هەوایەکی بەرەکەوێ وردە وردە نینۆکە یەتەوە سەر تەبیعی خۆ ئەمە دروستە؟ بەڵێ ئەمە هیچ شتێکیش هەیە پێش وەختە بیکە ینی بۆی زووتر نینۆکە بێتەوە جێگەی خۆی؟ بە تاکید هەنێ ماوەدمان هەیە لە نینۆکەکەی ئێن پارێزگاری لێکە خو دەڵێن ڤیتامینە لە سەیدەلەکانە ئەوە هەیە کە نینۆکەکە باشترێتەوە تایم بەڵام عادەتەن هەر کەسێک کە نینۆکی لابرد لانی کەم شەش مانگی ئەوێ کام نینۆکەی یەتەوە تایم لەبەرئەوەی تۆ ئەم بڕبەنەت کردووە لە دوای شەش مانگ نینۆکەکەی خۆت یەتەوە بۆیە کە ئەڵێن هەوا بەریکەوێ هەوا بەرکەوتنەکە تەنیا مودەی کاتەکەیە کە ئەڕوا نینۆکەکەی خۆت یەتەوە ئەو کاتە باش ئەبێت. زۆر باشە فێنک خان دیزاینەری نینۆک فێنک ئاسۆ دیزاینەری نینۆک خاوەنی page ی ئەمۆر بیوتی ئەمڕۆ لە ستۆدیۆ دیزاینی بۆ دەستی من کرد جۆرە جیاوازەکانی نینۆکی بۆ ئێمە خستە ڕوو جوانکاری جیاوازەکان سپاس بۆ تۆ فێنک خان سپاس بۆی لەگەڵمان زۆر سپاس سپاس بۆ نینۆکەش زۆر بەدڵمە سپاس پیرۆز بێت خۆشحاڵ بووم. خۆشەویستان وچانێک وەردەگرم و لەگەڵ ئێوەدا بەردەوام.